باس لە بنەماکانی خۆشبەختی ئەکەین لە بەینی هاوڕێیاندا، بۆ نمونە من کاتێک دەمەوێت بەدوای خۆشبەختیا بگەڕێم، خۆشبەختی هەندێک کەس لە پارەیا ئەیبینێتەوە، لە سەروت و ساماندا دەیبینێتەوە، هەندێکی تریش لە بنەمای ڕاستگۆیی و هاوڕێتیی بەتین و خزمایەتی و خزمدۆستی و میواندۆستی و لە کۆمەڵێک بابەتدا دەیبینێتەوە، بەڵام زۆر جار ئێمە لە نێو هاوڕێکانیشماندا ئینگلیز پەندێکی هەیە ئەڵێ با خۆشەویستیت یەک کەس بێ بەڵام با هاوڕێکانت چەند دانەیەک بێ، کە ئەڵێ چەند دانەیەک مەبەستی لەوەیە با زۆر و بۆر نەبێت، ئێمە چۆن لە هاوڕێیەتیدا خۆشبەختی بدۆزینەوە؟ من هاوڕێم هەیە لەگەڵیا کە ڕێ دەکەم کە دەچمە دەرەوە لەگەڵیدا ئێمە هەست بە دڵخۆشی ئەکەین، هەست بەوە ئەکەین کە دەتوانم هەموو کێشە و گرفتەکانی ژیانمی بۆ باس کەم، مورتاحم لەگەڵیدا کاتێک هەموو دڵی خۆمی بۆ ئەکەمەوە. بنەماکانی ئەو خۆشبەختییە چین؟ واتە ئێمە یەکێک ئەمڕۆ باسی دەکەین، چۆن ئێمە هاوڕێی باش بۆ خۆشبەخت بوونی ژیانمان هەڵبژێرین، ئەمە یەکێک لە خاڵەکان کە باسی دەکەین، لە هەمان کاتدا پێوەرەکانی چین؟ ئێمە چۆن بزانین فڵانە کەس خۆشبەختمان دەکا و فڵانە کەس ژیانمان بە عەقارێکی تردا ئەبات. ئەمانە هەموو یەکەینە پرسیار و ئاڕاستەی میوانەکەمانی دەکەین، دڵنیام لە کۆی پڕۆگرامەکەیا کۆمەڵێک بابەتی تر و پرسیاری تر دێتە ئاراوە. سەحەر تۆ بۆ خۆت هاوڕێت هەیە لەگەڵیدا هەست بە ئارامی ئەکەی یانی. وایە خۆی هەر هاوڕێ بۆ ئەوە ئێمە هەڵی ئەبژێرین هاوڕێ ئەو کەسە نزیکەیە ئێمە خۆمان هەڵی ئەبژێرین تۆ زۆر جار برایە خوشکە دایکە باوک ها ئەمانە هەن خوا هەموویان بپارێزێ ئەمانە کەسانێکن تۆ خۆت هەڵت نەبژاردووە دڵسۆزن بەڵام کەسانێکن لە ژیانی تۆ هەن بەڵام هاوڕێ ئەو کەسەیە کە دڵسۆزە بۆت نزیکە بۆت و تۆ خۆت هەڵت بژاردووە ئەمە جیاوازە گرنگەکەیە کە تۆ خۆت لە هەڵبژاردنیا دەستت هەبووە و زۆر زۆر گرنگە ئەو تایبەتمەندیانەی تیا بێت کە سکوناییت پێ ببەخشێ ئارامیت پێ ببەخشێ لە کاتی تەنگانەیا فریات کەوێ هەموو ئەم بابەتانە جا بە قسەکەی ئاری هەموو ئەم بابەتانە لەگەڵ میوانەکەمانا تاوتوێ ئەکەین کە لە هەولێرەوە لەگەڵمانە جا پێش ئەوەی کە ئەم تەوەرە باس بکەین بۆ تەوەرێکی تر باس نەکەین ئاری خۆی زۆر جار ئێمە کۆمەڵێک بۆنە لە ژیانی هەریەکەمانا هەیە کۆمەڵێک یاد لە ژیانی هەریەکەمان هەیە بەلاشمانەوە زۆر زۆر گرنگە ڕۆژی لەدایک بوونە ڕۆژی هاوسەرگیریە ڕۆژی لەدایک بوونی منداڵە ئەم بابەتانە زۆر لە ژیانی هەریەکەمانا گرنگە بەڵام ئەبینین کە باشە. وا دیارە کە با بڵێین ئەم بۆنانە بۆ هەر یەکەمان گرنگی خۆی هەیە. زۆر جاریش ئەوەی کە تۆ کەسێک لە ژیانتا هەبێت بەم بۆنانە نەزانێ ئەبینین گرفتمان بۆ دروست ئەکا. جا ئێمە ئاری تۆزێک ئەمڕۆ سکرێپتەکەمان شڵەژاوە بەسەر یەکا. دوێنێ یادی سلێمانی بوو ئاری تەبعەن بێگومان. هاوکارانمان هەمووی سەرقاڵ بوون، هەمووی بە گەرمی سەرقاڵی ئەوە بوون کە بەرنامەکە بەڕێوە بچێت و هەروەها ئەمڕۆش جا سکرێپتەکە تەسەلسولەکەی وا دیارە کێشەی تیا بوو من دیارە زۆر جار میوانەکانمان ئەو گرفتانەیان هەیە بۆ نمونە کاتەکان ئەوان دیاری دەکەن. کەواتە هاوڕێیەتیەکەی تۆیە. بچینە لای هاوڕێتیەکە بەڵام بابەتەکی بابەتەکەی هاوکاریشم سەحەر کە باسی کرد زۆر زۆر گرنگە ئێمەی پیاوان زۆر شتمان بیر ئەچێت. ئەوە خۆی گرفتی هەر زۆر وایە. باسێکەین بزانین هۆکارەکەی چییە؟ بەڕێز عوسمان گەڵاڵی ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی باس لە بنەماکانی خۆشبەختی لەنێوان هاوڕێیەتیەکە کە لە ستۆدیۆ ئامادەیە. کاک عوسمان گیان زۆر زۆر بەخێر بێیت. بەخێر بێی کاک عوسمان زۆر بەخێر بێی. فەرموو. جەنابتان چۆنن؟ بەخێر بێی. کاتتان باش زۆر سوپاس. کاک عوسمان بەخێر بێی دووبارە. زۆر سوپاس قوربان گیان سوپاستان کاک عوسمان ئەکەم. کاڵین خۆشبەختی لە نێوان دوو کەسدا ئیتر ئەم دوو کەسە هاوڕێ بن زیاتر مەبەستەکەی بەرنامەکەمانە بەڵام زۆر جار لە نێوان دوو هاوسەریشدا خۆشبەختی دەتوانیت تۆ هەندێک بنەمای هەیە درکی پێ بکەی پەی پێ بەری بە گشتی ئێمە چۆن بزانین کەسی بەرامبەر هۆکاری خۆشبەختی ئێمەیە ئیتر هەر کەسێک بێ. سەرەتا سڵاوتان لێبێ سوپاس بۆ ئەم دەرفەتە. سەرەتا کاتێک ئێمە باسی پەیوەندی ئەکەین لە نێوان دوو هاوڕێیا یاخود دوو هاوسەرا یاخود دوو کەسی زۆر لێک نزیکا ئەبێ بگەڕێینەوە بۆ سەرەتای سەرەتا و دەستپێکی ئەو پەیوەندیەی کە دروست بووە. سەرەتا وشەی هاوڕێ حەزەکەم شیکردنەوەیەکی بۆ بکەین، هاوڕێ لە چەند پیتێکی زمانی کوردی پێ دێ پێک دێ. یەکەم پیتی وشەی هاوڕێ پیتی هێ یە، هێ یەعنی هەوێن. واتە شیر کاتێک ئێمە بمانەوێ هەوێنی کەین ببێ بە ماست ئەبێ هەوێنی تێ بکەین. واتە هاوڕێش یاخود کەسی بەرامبەر کاتێک کە من لە پەیوەندیدام لەگەڵیدا ئەبێتە مایەی هەوێن و خۆشبەختی و ئاسوودەیی. بزوێنی درێژ لە وشەی هاوڕێدا واتە ئاسوودەیی، ئارامی، واتە ئەو کەسە نزیکانەی کە ئێمە پەیوەندیمان هەیە وەکو هاوڕێکانمان لە ڕاستیدا ئەبنە یەکێک لە سەرچاوەکانی خۆشبەختی و ئاسوودەیی و ئارامیمان. پیتی وو واتا وزەبەخش، واتا کاتێک من هاوڕێکەم ئەبینم، لە پەیوەندیدام لەگەڵیدا، لێک دابڕاوین و پاش ماوەیەکی تر ئەیبینمەوە، هەر بە بینینی وزە وەرەگرم، وزەی ئەرێنی وەرەگرم، وزەی ئیجابی وەرەگرم. لە پیتی ڕێ واتا ڕێزگرتن. یەکەم بنەمای پەیوەندی نێوان دوو کەس، جا هاوسەر بن، هاوڕێ بن، هەر کەسێک بن، بریتییە لە ڕێزگرتن. واتا من چیم بۆ خۆم پێ خۆشە، بۆ بەرامبەرەکەیشم پێی خۆش بێ. ئەمە پێی ئەوترێ یاسای زێڕین. بەڵام لە پەیوەندی دوو هاوڕێیا یاسایەکی ترمان هەیە پێی وترێ یاسای پۆڵایین. ئەویش ئەڵێ هاوڕێکەت یا بەرامبەرەکەت چی پێ خۆشە، تۆ بەو شێوازە، تۆ بەو جۆرە مامەڵەی لەگەڵا کە و پەیوەندیەکەتی لەگەڵا ئەمەیان بەردەوام بێ. خۆگونجاندنە زیاتر؟ ئەمەیان خۆگونجاندنە، خۆ لێک نزیککردنەوەیە، یەکتر قبوڵکردنە. پیتی ی، هیچ وشەیەکمان نییە بە پیتی ی دەست پێکا لە زمانی کوردیدا، بۆیە هەر بە ی تەفسیری ئەکەین، واتا یارمەتیدان، واتا هاوکاریکردن، من لەگەڵ هاوڕێکەما ئامادەی هاوکاریکردن و یارمەتیدان و قوربانیدان بم. جا ئەگەر ئەمانە لە وشەی هاوڕێدا کۆ ببنەوە، بە دڵنیایەوە ئێمە ئەتوانین پەیوەندییەکانمان بەهێز کەین و ببینە یەکێک لە کەسە نزیکەکان، بۆی کاتێک یەکتری ئەبینین، گوێمان لە دەنگی یەکتری ئەبێ بە مۆبایل، لە تۆڕە کۆمەڵایەتیەکانا چات ئەکەین، ئەبێتە مایەی خۆشبەختی و ئاسوودەی و بەسەربردنی کاتێکی خۆش بەیەکەوە. باشە ئەمانەی کە تۆ باسیەکەی لە هەموو هاوڕێیەکدا بەدی ئەکرێت؟ بێگومان نەخێر پەنجەکانی دەست وەکو یەک نیە، بەڵام چۆن منێک ئەگەر بەدوای ئارامیەوەم بەدوای خۆشبەختیەوەم لە سەدا چەندی ئەمانە لە بەرامبەرەکەم ببینم پێم وایە ئیتر دەتوانێ قسەیەکی زۆر ئاسوودەم دروستە، بکات. فەیلەسوفێکی وەکو ئەرستۆ کاتێک کە باسی هاوڕێمان بۆ ئەکا ئەڵێ هاوڕێ سێ جۆرە، بۆ نمونە هاوڕێیەک هەیە لەسەر بنەمای بەرژەوەندی هەڵیئەبژێرین بەڵام ئەمە کاتییە و تێئەپەڕێ، جۆرێکی تر لە هاوڕێمان هەیە لەسەر بنەمای چێژ وەری ئەگرین کە ئەمەش کاتیە و زوو تێئەپەڕێ بەڵام کاتێکی زۆر خۆش بەیەکەوە بەسەرەبەن، بەڵام جۆرێکی تر لە هاوڕێمان هەیە لەسەر بنەمای فەزیڵەت واتا لەسەر بنەمای چاکەکردن لەسەر بنەمای ڕەوشت و ڕەفتار و بەها بەرزەکان یەکتری ئەناسین جا ئەو ئەڵێ بۆ ئەوەی ئێمە پەیوەندیەکی کامڵمان هەبێ پێویستە هەنگاوەکانی هاوڕێیەتی هەر سێ قۆناغەکە ببڕێ، واتە هەم لەسەر بنەمای بەرژەوەندی بێ، بەڵام بەرژەوەندییەکە دوولایەنە بێ، واتە ئاڵوگۆڕکاری بێ و هەروەها کاتێک کە بەرژەوەندییەکە دوولایەنە بوو، لە هەمان کاتا بەهای چێژ و خۆشی بینینیش ڕەنگ ئەداتەوە، ئەگەر بنەمای سێیەمیش کە فەزیلەت و چاکەکاری و چاکەویستییە بۆ هەردوولامان، پەیوەندیەکە بەردەوام ئەبێ. بۆیە ئەو ئەڵێ ئێمە لە ژیانماندا چەند هاوڕێیەکی کەممان هەبێت زۆر باشترە لەوەی کەوا کۆمەڵێک هاوڕێی زۆرمان هەبێت، چونکە کە هاوڕێی زۆرمان هەبوو بە دڵنیایەوە بیرکردنەوەکانمان لە یەکتری جیاواز ئەبن، بۆیە ئەگەر هاوڕێکانمان کەم بن بە دڵنیایەوە باشتر حەقیان پێ ئەدەین. زۆر و بۆر نەبێ. بەڵێ زۆرو بۆر نەبێت چونکە ئەگەر کەم بن ئێمە باشتر ئەیناسین خۆی سەرەتا ئێمە ئەبێ ئەو پرسیارە بکەین لە ڕاستیدا کاتێک کە ئێمە هاوڕێیەک بۆ خۆمان دەست نیشانەکەین بنەماکانی هاوڕێیەتی بریتیە لە ڕێزگرتن لە یەکتر قبوڵ کردن لە هاوکاری کردن لە یارمەتیدان ئەگەر ئەم بنەمایانە لە هاوڕێیەکا هەبن پێویست ناکا ئێمە هاوڕێی زۆرمان هەبێ بەڵام بە دڵنیایی ئێمە کۆمەڵێک هاوڕێمان بۆ دروست ئەبێ لەوانەیە هاوڕێی کاتی بن ئەمانە جیاوازن بەڵام ئەو هاوڕێیانەی بە درێژایی تەمەن هەمانن بە دڵنیایی کەمن، بۆیە ئەوترێ تەمەن پیر ئەبێ، بەڵام هاوڕێیەتی پیر نابێ، بەڵام هاوڕێیەتی کۆن نابێ، چۆن ئاڵتون هەتا بمێنێتەوە هەر بەها و نرخ و قیمەتی خۆی لەدەست نادا، بە هەمان شێواز ئەو کەسانەیشی کە هاوڕێی سەرەکی ئێمەن، لە کوردەواریا ئێمە پێیان ئەڵێین هاوڕێی گیانی بە گیانی، لە ڕاستیدا ئەمێننەوە و پەیوەندێکە بەردەوام ئەبێ. جا کاک عوسمان جەنابت لە یەکێک لە خاڵەکانا کە ئەبێ لە هاوڕێیەتیا هەبێ قازانج و مەسڵەحەتە باس کرد، بەڵام زۆر جار لەوانەیە بۆ نموونە ئێمە لەگەڵ کەسێکا ئەگەر هاوڕێیەکی زۆر زۆر نزیک بین ئەگەر تەوەقوعمان لێی نەبێ زۆر باشتر بێ یەعنی بەدوای ئەوە نەبین کە لەو کەسەوە سوودێک فایدەیەک بە ئێمە بگا مەبەستم ئەوەیە تەنانەت شکسپیریش باسی ئەکا ئەڵێ ئەڵێ من تەوەقوعم نییە لە کەسەکەم بۆیە ئاسوودەم شتێکی ئاواشمان هەیە یانی ئەگەر ئێمە چاوەڕێ بکەین کەسێک بۆ نموونە ئەگەر لە ژیانی ئێمە هاوڕێیەکی نزیک بێت بەڵام قازانجی بۆ ئێمە هەبێت باشە ئەمە لەوانەیە دڵمان بشکێ دواتر. شتێک لێرە هەیە بە دڵنیایی مرۆڤەکان وەکو یەک نین هەموومان جیاوازین بۆ نمونە ئێمە هەموو ڕوخسارمان هەیە هەموو جلوبەرگمان هەیە چەندین ڕەنگی جیاوازمان هەیە سروشت ژیان هەمووی بۆ خۆی جیاوازە بۆیە پەنجەکانی دەستیشمان وەکو یەک نین و جیاوازن کاتێک کە هاوڕێکەم جیاوازە لە من من جیاوازم لەو ئەبێ بیرمان نەچێتەوە سەرەتا ئایا من خۆمم قبوڵە وەکو خۆم بۆیە کاتێک کە من خۆمم قبوڵ بوو وەکو خۆم، بەرامبەرەکەیشم قبوڵە وەکو خۆی، با جیاوازیش بین، بەڵام لە پەیوەندییەکەدا هەمیشە زۆر جار من ئەبمە مایەی چاکە و ڕەفتاری باش و بەهای بەرز لەگەڵ ئەوا، لە هەمان کاتیشا ئەویش کاردانەوەی بۆ من ئەبێت و بە هەمان شێواز ئەبێت. کەواتە فەلسەفەی ئاوێنە چەند گرنگە لە هاوڕێتییە؟ بەڵێ، بە دڵنیایی زۆر جار ئەوترێ ئاوێنە، فەلسەفەی ئاوێنە ئەوەیە کاتێک کە من ڕۆژانە ئەچمە بەردەمی ئاوێنە، لێم توڕە نابێ، بە ڕووێکی خۆشەوە خۆمی تیا ئەبینم، ئەگەر هەڵەیەک. ئەگەر کەموکوڕیەک، ئەگەر لەکەیەک هەبێ، زۆر بە ڕووێکی خۆشەوە پێم ئەڵێ من خۆم چاک ئەکەم. بۆیە زۆر جار ئەوترێ کە هاوڕێ ئاوێنەیە بۆ هاوڕێکەی، واتا من خۆم ئەبینمەوە لە کەسایەتی هاوڕێکەما، کەسایەتی هاوڕێکەم خۆی ئەبینێتەوە لە منا، بەڵام بێگومان هەریەکەمان بە تایبەتمەندی خۆمان. خۆی قسەیەک هەیە ئەڵێ دوشمنم پێم ئەم کاتە پێکەنیم بەڵام هاوڕێ و با بڵێن ڕەفیق ئەم کاتە گریان ئەمە ئەمە یانی ڕاستیەکانی ناخم بۆ دەرەخات. بەڵێ بە دڵنیایی چونکە ئێمە زۆر جار ئەوترێ مرۆڤەکان بەشێک لە کاتەکانی ژیانی ڕۆژانەیان بۆ نمونە ئەگەر لە سا دە تا لە سا بیستی کاتەکانمان تەرخان ئەکرێ بۆ هاوڕێکانمان و هاوڕێکانمان ئەیبەن بۆیە کاتێک ئێمە لە سا دە بۆ لە سا بیستی کاتەکانمان بدەین بە هاوڕێکانمان زۆرتر ئەیانناسین و بەرامبەرەکەیشم من ئەناسێ جا کاتێک ئەم یەکترناسینە ڕووئەدا ئێمە بە هەستەکانمان بە شعورەکانمان بە دەربڕینی سۆز و خۆشەویستی بۆ یەکتری بەردەوام ئەبین ئەوەی کە وا ئەکا پەیوەندییەکانی ئێمە لەگەڵ هاوڕێکانمان بەردەوام بێ دوو خاڵە لە ڕاستیدا یەکەمیان بریتییە لە کارلێککردن بریتییە لە تەفاعول کردن و ئاوێتە بوون لەگەڵ یەکتریدا، ئەویش لە ئەنجامی ئەوەی کە کاتمان تەرخان کردووە بۆ یەکتری، لە هەمان کاتیشا هاوسۆز بوون بۆ یەکتری، واتا کاتێک من هەست ئەکەم ئەو بێتاقەتە، هاوکاری ئەبم، بە دەمیەوە ئەبم، خۆمی لێ نزیک ئەکەمەوە بزانم بۆچی بێتاقەتە، وە کاتێک ئەو دڵی خۆشە، بریسکەی دڵخۆشی گەیشتووە بە هەموو جەستەی، ئەبێ بزانم بۆچی دڵخۆشە، ئەمە پێی ئەوترێ هاوسۆزی، بۆیە کاتێک من کارلێکی لەگەڵا ئەکەم، و هاوسۆزیش ئەبم لەگەڵ هاوڕێکەما، بە دڵنیایی پەیوەندیەکەمان بەردەوام ئەبێت و پەیوەندیەکی ڕاستگۆیانە و دڵسۆزانەیش ئەبێ. خۆی زۆر لە کەسەکان هەیە ئەڵێ لەگەڵ کەسێکا هاوڕێی گیانی بە گیانی بووم دوای چەندین ساڵ بۆ نمونە بینیومە ئەو خەیانەتێکی گەورەی لە من کردووە دڵی شکانوم زۆر بە شێوازێکی خراپ یەعنی ئەم دوو کەسە لەوانەیە لە سەفەرا لە کارا لە زۆر شوێنا بەیەکەوە بووبێتن ئەو دیوە کە ئاوا بۆتە هۆی ڕەنجاندنی یەکتری دەرنەخرابێت بەڵام لە پڕا ئەبینی مەوقفێکی وا دێتە پێشەوە کەسەکە ئەبینێ بەو شێوە یەعنی هاوڕێیەتیەکە تێکەچێ بەڕاستی کاک عوسمان لە هاوڕێتیا ئەبێ هەمیشە ئینسان تەوەقوعی ئەوە بکات کە دیوێکی نەناسراو لەوانەیە ڕۆژێک لە ڕۆژان دەرکەوێت یان نا هەمیشە ئەتوانی تۆ متمانە بە کەسەکان بکەی کۆمەڵێک با بڵێن قۆناغ هەیە کەسەکانت بۆ دەرەخات. بە دڵنیایی وەکو ئاماژەمان پێکرد مادام مرۆڤەکان وەکو یەک نین ئێمە وەکو فەیلەسوفی ئەرستۆ ئەڵێ ئەبێ هاوڕێی کەممان هەبێ لە هاوڕێ کەمەکانا کە بە تایبەت هەڵیان ئەبژێرین چونکە ئێمە بیرمان نەچێت هاوڕێکانمان هەڵبژاردەی خۆمانن مادام هاوڕێکانمان هەڵبژاردەی خۆمانن ئەبێ متمانەیشیان پێ بکەین ئەبێ هەندێک نهێنی ژیانی ئێمەش بکەوێتە دەستی ئەوان بەڵام لە سنوورێکی دیاریکراوە من وەکو تاک هێڵێکی سۆر بە چواردەوری خۆما هەیە، نابێ ئەو سنووری من ببەزێنێ و منیش نابێ سنووری ئەو ببەزێنم. بەڵام کاتێک کە کۆمەڵێک نهێنی، کۆمەڵێک تایبەتمەندی من ئەکەوێتە لای ئەو، هی ئەو ئەکەوێتە لای من، ئەبێ تەوەقوعی ئەوەش بکەین، خوانەخواستە ڕۆژێک لە ڕۆژان ئەو پەیوەندییە بەرەو ئاقارێکی بڕوا، ئەمە مرۆڤە و قابیلی هەڵەیە، کاتێ ئەو قابیلی نهێنییانە لە بیرچوونەوەیە. ڕادەیەکا بێ کە ئەگەر دواتر درکێنرا، کێشەیەکی وامان بۆ دروست بەڵێ نەکات. بە دڵنیایی ئەبێ ئێمە خۆمان وریا بین، بۆیە ئەبێ هەمیشە بگەڕێینەوە بۆ سەرەتا، ئێمە کێن ئەو هاوڕێیانەی کە هەڵیان ئەبژێرین و متمانەیان پێ ئەکەین و کات و سات و ژیانەکانی خۆمانیان پێ ئەبەخشین، چونکە زۆر جار قسەیەکی زۆر جوان هەیە ئەوترێ هەندێک لە هاوڕێکان هاوڕێ نین ژیانن، کەواتە ئەم هاوڕێیانە زۆر کەمن کە ژیان بە ئێمە ئەبەخشن، کە وزە بە ئێمە ئەبەخشن، کە هەمیشە گەشبینی بە ئێمە ئەبەخشن، لە شکستەکانا پاڵپشتیمان ئەکەن و بەرزمان ئەکەنەوە. کاتێک ئێمە سەر ئەکەوین و خەڵک چەپڵەمان بۆ لێ ئەدا، هاوڕێکەمان چەپڵە لێ نادا، دەستەکانی بۆ ئێمە ئەکا بە قادرمە، دەستەکانی بۆ ئێمە ئەکا بە پەیژە تاوەکو ئێمە سەر بکەوین. کەواتە هاوڕێکانمان لە کاتی سەرکەوتنەکانیشا لەگەڵمانان، لە کاتی شکستەکانیشا لەگەڵمانان. بۆیە ئەبێ بوونی متمانە لە نێوان ئەم دوو هاوڕێیە وا ئەکا کە پەیوەندەکە بەردەوام بێت و درێژخایەنیش بێت. باشە کاک عوسمان زۆر جار ئەڵێ پەیوەندی خزمایەتی ئێمە بە خوێن خزم بین بەڵام بە جەستە ڕەنگە زۆر زۆر دوور بین. جوانە. ڕەنگە لە کاتی تەنگانەیە ئەوەندەی هاوڕێ کە نزیکتە فریات کەوێ خزمەکە زۆر جار فریات نەکەوێ ئەم دەستەواژانە هەیە لە ناو خۆماندا و بەرجەستەیە و بینیومانە بۆ ئەوەی پێوەدانگی خۆشبەختی بزانین هەندێک جار پێ ئەنین بە دڵی خۆمانە لە بەر بەرامبەرەکەمان پرسیارەکەت لە سەرەتاوە زۆر جوان ڕوون کردەوە کە وشەکانی هاوڕێیتیت ڕوون کردەوە کە یەکێک لە خاڵەکان ئەوەیە قوربانیدانە بۆ یەکی تر. دەبێ ئەم قوربانیدانە هەر بەردەوام بێت، هەست بکەی کە کەسی بەرامبەرت لەبەر ئەوەی هاوڕێتە، لەبەر ئەوەی ساڵانێکی زۆرە لەگەڵیا هەڵسوکەوتت کردووە، بەڵام هەستەکەی ئیتر لە خاڵێکدا stop، لە خاڵێکدا ئەبێ بوەستیت، ئەمە هۆکاری خۆشبەختی تۆ نییە، ئەم کەسە تەبعی گۆڕاوە، کەسایەتی گۆڕاوە، لەگەڵ تۆیا یەک ناگرێتەوە، هەر لەبەر خاتری هاوڕێتی بڵێی okay باج بەی ئەم باجە هەر بەردەوام بیت ئەبێت یان نا؟ بێگومان لە پەیوەندیەکانا پرسیارەکەم ڕوونە کاک؟ پرسیارەکەت ڕوونە. کاتێک من هەستم کرد پەیوەندیم لەگەڵ هاوڕێیەکا هەیە، لەگەڵ کەسێکا هەیە، بەڵام پەیوەندیەکەمان بەرەو ئاقارێکی خراپ ئەڕوات چونکە هاوڕێ ئەبێتە بەشێک لە جەستەی من چۆن ئەگەر چەند میوەیەک لە پاڵ یەکا دایان بنێی یەکێکیان خراپ بێ وردە وردە ئەوانی تریش خراپەکا کاتێک زانیم هاوڕێکەم و بەرامبەرەکەم بۆ من ئەبێتە مایەی خەتەر کەسایەتی من لەدەست بدەم من تێک بشکێنێ ئەبێ لە ڕاستیا من لەو کاتەیا ستۆپێک بکەم هەنگاوێک بێمە دواوە بەڵام پێش ئەوەی من ستۆپ بکەم مادام ئەو هەڵبژاردەی خۆمە مادام ئەو هاوڕێی خۆمە ئەبێ من ئاگاداری کەمەوە ئەبێ من بە ئاگای بێنمەوە، نابێ بهێڵم ئەو کاریگەری سلبی بکاتە سەر من، بەڵکو مادام من هەستم پێکردووە ئەبێ من کاریگەری ئیجابی و باش بکەمە سەر هاوڕێکەم، مادام من هەڵمبژاردووە و هاوڕێی منە ئەبێ نەیهێڵم، بەڵام خۆ دواجار ئەگەر ئەو بەرەو ئاقارێک ڕۆی لەگەڵ کەسایەتی من نەگونجا، لە ڕاستیدا ئەبێ هێواش هێواش لێی دووربکەوینەوە. ئێمە چەند جۆرێکی زۆر جیاواز هاوڕێمان هەیە. دوو جۆر هاوڕێ زۆر خەتەرن لە ژیانی ئێمەدا. هەندێک هاوڕێ پێیان ئەوترێ هاوڕێی ژەهر. وەکو خەڵوز وان. ئەگەر دای بگرسێنی لێی نزیک بیتەوە هەر ئەتسوتێنێ. ئەگەر بە کاڵیش دەستی لێ بدەی دەستت ڕەش ئەکا. هەندێک هاوڕێی ترمان هەن وەکو ئۆکسجین وایە. هەوای ئۆکسجین چۆن لە هەموو شوێنێکا هەیە و ئێمە پێویستیمان وایە، ئەم هاوڕێیانە بەردەوام لە چواردەوری ئێمەن. ئەیانەوێ ئەوان ئاڕاستەی ئێمە بکەن. ئێمە لەم دوو جۆرە هاوڕێیە ئەبێ هەڵوێستە بکەین، هەڵیان نەبژێرین، لێیان دوور بکەوینەوە. کاتێک ئێمە بەم پێودانگە سەیری هاوڕێ بکەین و خۆمان بپارێزین لە هاوڕێ خراپەکان، بە دڵنیایی هاوڕێ باشەکان ئەدۆزینەوە و دەستنیشانیان ئەکەین و پەیوەندیەکانیشمان درێژ ئەبێ بۆ لەگەڵیان. ژیانی ژن و مێردیش ئەمانە ڕاستن یانی زۆر جار ڵە پەیوەندی من و هاوسەرەکەم پەیوەندیەکی هاوڕێیەتیە یانی لەو هاوڕێتیە خۆشبەختیمان دۆزیوەتەوە ئەمەش هەر ڕاستە؟ ئەتوانین بڵێین بە ئەندازەیەک ڕاستە. ئێمە زۆر جار وشەی هاوڕێ ئەگەر تەعبیرەکە دروست بێ زۆر جار ئەتوانم بڵێم زوڵمێکی لێ ئەکەین. زۆر جار ئەڵێین پەیوەندی نێوان دایک و باوک لەگەڵ مناڵا ئەبێ هاوڕێ بێ. پەیوەندی نێوان مامۆستا لەگەڵ قوتابیەکانا ئەبێ پەیوەندیەکی هاوڕێیانە بێ. پەیوەندی دوو هاوسەر بێ پەیوەندیەکی هاوڕێیانە بێ. ئێ باشە ئێمە دوو هاوسەرین. پەیوەندیەکەمان ئەبێ زۆر فراوانتر و گەورەتر بێ لە نێوان دوو هاوڕێیا. پەیوەندی نێوان مامۆستا و خوێندکار نابێ وەکو دوو هاوڕێ وابێ. مامۆستا فێرکارە، پەروەردەکارە، پەروەرشیارە، ئەم قوتابی ئەبێ گوێگر بێت و بە گوێی مامۆستاکەی بکات. بە هەمان شێواز پەیوەندی نێوان دایباب و مناڵەکانیشیان. لەبەر ئەوە ئەڵێین بە ئەندازەیەک ڕاستە. هەموو ئەو پەیوەندیانەی، هەموو ئەو ڕێزلێگرتەنانەی، هەموو ئەو هاوکاری و قوربانیدان و یەکتر قبوڵکردنانەی لە نێوان دوو هاوڕێ هەیە، بە دڵنیایەوە ئەبێ لە نێوان دوو هاوسەرا زۆر زیاتر بێت، چونکە ئەمان هاوژینی یەکترین، هاوسەری یەکترین، نزیکن لە دوو هاوڕێوە. وشەی هاوڕێ لە هاوڕاوە نزیکە. ئەشێت دوو هاوڕێ لە هەندێک بابەتا هاوڕا بن، بەڵام لە هەمان کاتیشا ئەکرێت جیاواز بن. بەڵام دوو هاوسەر ئەبێ زۆر لە یەکتریەوە نزیک بن. هەرچەند ئەشکرێ دوو هاوسەریش لە هەندێک بابەتا هاوڕا نەبن، بەڵام هەردوولایان ئەبێ یەکتریش قبوڵ کەن، بۆچوونەکانیان ڕێزلێگیراو بێ، بۆی پەیوەندیەکانیان بەردەوام بێت. باشە جا کاک عوسمان بۆ ئەوەی کە ئێمە هاوڕێیەکی ئاوا باشمان هەبێت ئەبێ ئەم هاوڕێیە تا چەند تەبیعەتی لە ئێمەوە نزیک بێت کەسی وا هەیە ئەڵێ بەدوای کەسێکا بگەڕێ لە خۆت بگەڕێ لە خۆت نزیک بێ بۆی کە کێشەتان نەبێت تەبیعەت کە لە یەک نزیک بوو کەسەکان بەیەکەوە ئاسانتر هەڵەکەن کەسی وا هەیە ئەڵێ ئەڵێ نا هەوڵ بە ئەو هاوڕێتە زۆر باش بێت چونکە تۆ چاو لەو ئەکەی تۆ دوای ئەو ئەکەویت هەر بۆیە زۆر جاریش ئەوترێت دەوترێت ئەگەر پێنج کەس بە دەورتەوە باش بوو تۆش ڕێی ئەوان ئەگری تۆ هەر وەک ئەوانە لێ دێ ئەمە تا چەند ڕاستە بەڕاستی ئەم تەبعاتانە بێت تا چەند لە یەک نزیک بێت؟ زۆر باشە گرنگە لە هاوڕێیەتیا ئێمە بگەڕێین بۆ کەسانێک هاوشانی خۆمان بن نزیکی خۆمان بن لە تەمەن لە ڕەگەز لە ئاست لە تێگەیشتن لە هۆشیاری بەڵام مەرجیش نییە هەمیشە ئەمانە کۆ ببنەوە. زۆر جار لەوە چێ من لە تەمەنی هەرزەکارییەوە چەند هاوڕێیەکم هەیە، تا ئێستەش هاوڕێیەتییەکەمان بەردەوامە. لەوانەیە من مامۆستام، یەکێکی تریان پزیشک بێ، یەکێکی تریان بازرگان بێ، یەکێکی تریان خوێندنی تەواو نەکردبێ، بەڵام هاوڕێیەتییەکەمان لە بازنەی ڕێز و یەکتر قبوڵکردن و هاوکاریکردن و قوربانیدانایە بۆ یەکتر، هیچ کێشەیەکیشمان بۆ دروست نەبووە و بەردەوامیش بووە. ئەوەندەی مرۆڤ ئەتوانێ لە سەرەتای تەمەنیا هاوڕێیەتی بۆ خۆی دروست کا، لەوانەیە لە تەمەنە گەورەکانا ئێمە نەتوانین هاوڕێیەتی دروست کەین، بۆیە گرنگە ئێمە لە سەرەتای تەمەنمانا هاوڕێکانمان هەڵبژێرین، پەیوەندیەکانمان بەردەوام بێ، چونکە زۆرتر یەکتری ئەناسین، زۆرتر دێینە ناخی یەکترەوە، زۆرتر ڕێز لە هەست و شعورەکانی خۆمان ئەگرین. بەڵام عەفوم کە، بیرمان نەچێت قسەیەکی زۆر جوان هەیە ئەوترێ، ئەوەی بە شوێن هاوڕێی بێ عەیبدا، بێ کەموکوڕیدا بگەڕێ، دواجار بێ هاوڕێ ئەمێنێتەوە. کەواتە واتای ئەوە نییە هەموو ئەو هاوڕێیانەی کەوا من هەمن بە دڵی من بن یاخود 100% کەسانی چاک و ئیجابی بن. ئێمە ئەکرێت هاوڕێکانمان بە معەدەل وەربگرین، یەکێکمان لە سا هەشتای باشە، ئەویترمان لە سا نەوەتە، من لە سا شەستم، ئەویتر لە سا حەفتایە، بەڵام دواجار ئەتوانین بەیەکەوە. هاوکاری یەکتری کەین، ژیان و سات و کاتێکی خۆش باش. بە خۆشبەختی و بە چێژوەرگرتن لەگەڵ یەکتریا بەسەر بەرین. جەنابت وەک خاڵێک بۆ هاوڕێیەتی زۆر تیشکەخەیتە سەر ڕێز لە نێوان دوو کەسەکەیا هەبێ. ئێستا ئێمە بینیم مۆدێلێک لە هاوڕێیەتی هاتە کەسەکان ئەوەنە بە یەکەوە نزیکن کۆمەڵێک سوعبەت و گاڵتە و قسە لە نێوانیانا ئاڵوگۆڕ ئەکرێت بەڕاستی کاتێ تۆ گوێت لێ بێت پێم وابێ گوێت داخێ ئەمە لەناو ئەم جیلەیا زۆر ئەبینرێ ئەم مۆدێل لە هاوڕێیەتیە ئەبینی زۆریش گیانی بە گیانی دەرەکەون یەعنی بەسەری یەک قەسەم ئەخۆن بەڕاستی ئەم شێوازی هاوڕێیەتیە هی ئەم سەردەمەیە یان تۆزێک بابەتەکان بە هەڵە کەیشتۆتە لای کەسەکان؟ بەڵێ بە دڵنیایەوە ئەو کەسانەی کە هاوڕێن زۆر لە یەکەوە نزیکن هەندێک جار ئاساییە هەندێک ناڵێین سنوور ببەزێنن بەڵام هەندێک وشە و زاراوەی ئاساییتر لە نێوان خۆیانا بەکار بێنن بێگومان. بەڵام بگاتە ئاستێک بە جۆرێک لە جۆرەکان بێ ڕێزی بێ یاخود خوا نەخواستە گاڵ پێ پێکردن و سوکایەتی پێکردن بێ لە ڕاستیدا قبوڵکراو نییە بەتایبەتیش ئێستا لە نێوان چینی لاوان و هەرزەکارانا زۆرجار ئەبینین ئەمە هەستی پێکرێ تەنانەت لە تەمەنە گەورەکانیشا بۆیە ئەبینی ئەم جۆرە هاوڕێتیانە لەپڕ ستۆپ ئەکرێ لەپڕ کۆتایی پێ دێ، چێژبەخش نابێ. ئەڵێ من لە هەموو ئەو ڕابردووەی لەگەڵ تۆیا بووم پەشیمانم، خۆزگە هەر لە سەرەتایا تۆم نەناسیایە. جا بۆ ئەوەی ئاستی پەیوەندییەکانی ئێمە نەگاتە ئەو ئاستە، گرنگە هەر لە سەرەتاوە کەسمان بازنەی سنووری کەسێتی یەکتری نەبەزێنین لە ڕاستیدا بۆی نەگەینە ئەو ئاستە. باشە کاک عوسمان دواین پرسیاری من کە ئێمە تەوەرەکەمان زیاتر ئەم هەموو ئەم خاڵانەی باسمان کرد لە پێناو بەدەستهێنانی خۆشبەختی و دۆزینەوەی خۆشبەختیە لە کەسی بەرامبەردا زۆر جار ئەوەی هاوکارم سەحەر باسی کرد یانی قسە و زۆر جار قسەڵۆک و یان بە زاهیری وا دەرەکەوێت کە زۆر زۆر هاوڕێتە سەیرێکی شتەکان لە دڵەوە نین بەڵام زاهیرین یانی هەستەکەی acting ئەکا ڕۆڵ ئەبینێ لەم هاوڕێتیەدا لەمەیا هیچ تەکنیکێک هەیە کەسی بەرامبەر بزانێت کە ئەو خۆشبەختیەی لەم کەسی بەرامبەرەوە دەستی هێناوە خۆشبەختیەکی کاتیە ڕەنگە تا سەر نەبێ مەبەستەکەی من لە سەرەتای دەست پێکردنی هاوڕێتیە لەگەڵ کەسێکدا کە تۆ هەڵی دەبژێری ئەگەر چۆن لە ئاوا بزانم. سەرەتاوە ئێمە باش هەڵمان بژاردبێ بە کۆمەڵێک تاقیکردنەوەیا ڕۆیشتبێ پەیوەندیەکەمان لە ئاستێکا بووبێ چەند جار یەکتریمان بینیبێت و هەردوولامان یەکتریمان هەڵسەنگاندبێ لە سەرەتاوە من هەستی پێ ئەکەم چەندێک ئەتوانم ئەمە بکەمە هاوڕێی گیانی بە گیانی خۆم بەڵام زۆر جار هەر لە زمانی جەستەیەوە هەستی پێ ئەکەی بە وشەکانی دەستی پێ ئەکەی بە هەڵسوکەوت و مامەڵە و کاردانەوەکانی هەستی پێ ئەکەی کاتێک کە من ئیشێکم پێیەتی بەڵام وەکو پێویست نایە بە دەمەوە هاوکاری من ناکا ئەزانم ئەم ئەمە ئەو هاوڕێیە نییە کەوا من ئەمەوێ بەڵام هاوڕێیەکە کاتێکی خۆشی لەگەڵا بەسەر ئەبەم، تام و چێژ ئەبەی ئەبینین لە یەکتری، ئاساییە، بەڵام ئەو هاوڕێیەی کە بەڕاستی ئێمە ئاسوودە ئەکا، ئێمە خۆشبەخت ئەکا، ئەو هاوڕێیەیە هەر بە بینینی من دڵخۆش ئەبم، هەر بە تەلەفۆن بۆ کردنی من دڵخۆش ئەبم، بە کات لەسەر بردنیا ئاسوودە و بەختەوەر ئەبم، بۆیە زۆر جار ئێمە. لە ژیانماندا بۆ خزمەکانمان، تەنانەت هەندێک جار لەوانەیە بۆ هاوسەر و بۆ مناڵەکانمان هەندێک کات بەلامانەوە قورس بێ بڵێن کاتێکمان پێ ببەخشە بۆ ئەو ئیشە، بەڵام کاتێک ئەو هاوڕێیەمان ئاگادارمان ئەکا ئامادەین قوربانی ئەدەین بە کات و بە ماڵ و مناڵ و بە خزمیش لە پێناوی هاوڕێکەماندا. بۆیە هاوڕێ یەکێکە لەو هۆکارانەی کە ئەبێتە مایەی خۆشبەختی و ئاسوودەیی لە ژیانماندا، بەڵام بە دڵنیایی هاوڕێکانمان ئێمە خۆمان هەڵمان بژاردبن، هەڵبژاردەی دەستی خۆمان بن، ڕێزی لێ بگرم، ئەویش ڕێزم لێ بگرێ، دواجار ئەو هاوڕێیانەمان ئەبنە بەشێک لە ژیان و خۆشبەختیمان. باشە جا با منیش ئەم پرسیارە لە بەڕێزت بکەم، ئێستا لەوانەیە زۆرێک لە بینەرانمان ئەگەر گوێیان لە قسەکانی ئێمەوە بێت و بەداخەوە ئەزموونێکی تاڵیان لەم بابەتەیا هەبووبێ، ترسابێتن ئیتر نەوێرن زۆر متمانە بە کەسەکان بکەن وەک هاوڕێ بیانهێننە ناو ژیانیانەوە ئەڵێ بۆ نمونە من برایەکم هەیە وەک هاوڕێم وایە خوشکم یانی ئەو کەسانەی کە لە لێوانەوە لە ژیانیانە نزیکن خزمیانن و ئەڵێ ئەمم وەک هاوڕێیەک هەڵبژاردووە ناوێرم بە خەڵکانی دیکە متمانە بکەم بەڕاستی ئەوەی کە تۆ لە کەسانی دیکە بێ متمانە بیت و هەوڵبەی خۆتیان لێ دوور بخەیتەوە وەک هاوڕێ هەڵیان بژێری ئەمە ئەتوانێت با بڵێین ڕێگەیەکی باش بێت بۆ کەسانێک کە ئیتر متمانەیان نەماوە؟ بە دڵنیایی ئەو کاتە ئێمە فەراغێکمان بۆ دروست ئەبێ، بۆشاییەکمان بۆ دروست ئەبێ، هەرگیز دایک و باوک و خوشک و برا و خزم ناتوانن ئەو فەراغە بۆ ئێمە پڕ کەنەوە. ئێمە ناتوانین بە تەنها بژین. ئێمە کاتێک نەتوانین تێکەڵی کۆمەڵگە بین، نەتوانین تێکەڵی خەڵک بین، نەتوانین کۆمەڵێک هاوڕێ بۆ خۆمان هەڵبژێرین، بە دڵنیایەوە هەر ئەو کاتە ئێمە زووتر زووتر تووشی ئەو نەخۆشیانە ئەبین کە پێیان ئەوترێ نەخۆشیە دەروونیەکان، خەمۆکییە، بێزارییە، بێتاقەتییە. ئەوانە ئێستا بۆچی کۆمەڵێکی زۆر لە خەڵکی زۆرتر ئالوودەی تەکنۆلۆژیا ئەبن؟ بۆی ئەو ئەبینی ئەو کەسانە کەمتر هاوڕێیان هەیە و لێرە لەوە چێ کات و دەرفەت نەبێ باسی ئەوەش بکەین کە ئێمە هاوڕێ ڕاستەقینەکانمان ئایا چێژبەخشن بۆ ژیانمان یاخود ئەو هاوڕێیانەی ئێمە لە تەکنۆلۆژیا و لە تۆڕە کۆمەڵاتیەکانەوە ناسیومانن کە نازانین کێین، کە نازانین ڕوخساریان چۆنە، بیرکردنەوەیان چۆنە، کەسایەتیان چۆنە. بۆیە بێینەوە سەر پرسیارەکەی خۆمان، کاتێک ئێمە بازنەی پەیوەندییەکانمان لاواز بێت، نەتوانین کۆمەڵێک هاوڕێ بۆ خۆمان دروست بکەین، متمانەمان بە خۆمان نابێ، متمانەمان بە کەسایەتی خۆمان نابێ و متمانەشمان تەنانەت بە کۆمەڵگە و بە خەڵکانی تریش نابێ. لەبەر ئەوە بۆ ئەوەی من کەسێکی تەندروست و ئاسایی بم، ئاساییە لەگەڵ دەوروبەرەکەم، خزمە، کەسوکارە، خێزانە پەیوەندییەکی زۆر ئیجابی و باشم هەبێ، بەڵام لە پاڵ ئەوەیشا کۆمەڵێک کەس هەڵبژێرم، بیانکەم بە هاوڕێ و هاودەم و هاوسەفەری خۆم لە ژیانمدا. باشە جا یەک بابەتیش دێتە ئاراوە کاتێ باسی هاوڕێیە کرد، کەسانێکمان هەیە زیا لە ڕادە ئیتر لەگەڵ هاوڕێیان، شەو لەگەڵیایەتی، بەرەبەیان لەگەڵ ئەوایە، سەفەر لەگەڵ ئەوایە، تەنانەت هەندێک کەس ماڵ و مناڵی هەیە لە ماڵ و مناڵی خۆی ئەگرێتەوە کاتەکە ئەیا بەوان ئەم بابەتەشمان هەیە ئەم زیاڕەوی کردن لە سنوری هاوڕێیەتیە. ئێمە لە ژیانماندا کۆمەڵێک شت هەیە پێی وترێ مرۆڤ ئالوودەی ئەبێ خووی پێوەگرێ هەموو ئالوودەبوونێکش زەرەر و زیانی تایبەت بە خۆی هەیە لە هاوڕێیەتیشا بەڵێ ئەو دوو هاوڕێی کە زۆر ئالوودەی یەکتری ئەبن لە ڕاستیدا هەردووکیان ستەم لە کەسایەتی خۆیان ئەکەن، ستەم لە چواردەوری خۆیان ئەکەن. وەکو وتمان هاوڕێیەتیش بازنەیەکی تایبەت بە خۆی هەیە، ناکرێت ئێمە ئەو بازنەیە ببەزێنین، هەموو کات و ساتەکانی ژیانمان بۆ هاوڕێکانمان تەرخان بکەین، بەڵێ کاتیان پێ ئەبەخشین، قوربانیان بۆ ئەدەین، هاوکاریان ئەبین، بەڵام ئەوەندەی من ستەم لە کەسایەتی خۆم نەکەم، ستەم لە خێزان و مناڵم نەکەم، ستەم لەو تاکانە نەکەم کەوا لە چواردەورمدایە. بەڵێ زۆر زۆر سپاس.